بچم ئەو ژمارەیە لە جێیەکی دیکە شیتەڵ کەم. لێرە لێرانە ئەوەتە ژمارەکەم 1 و 2 لە 10 جارانی 4 و 1 لە 10. دوو جاران یەک، ئەو دووەم نووسیە دەکات دوو، ببورن، دوو جار یەک جاران یەکیش هەر یەک. لێرە نووسیتم، تەماشای فاریزەکان ناکەین، بەڵام ئەمن دەنووسمەوە هەتا بزانم پاشان لە چێ دانێم فاریزەکەی. چار جاران دوو دەکاتە هەشت، لێرە نووسرایتەوە. چار جاران یەکیش دەکاتە چار. ئێستا کۆیان دەکەمەوە. بێگومان دەتوانین سفری لێرە دانین، بەڵام ئەمن هەز دەکەم فێر نەبین سفری دانین، هەر بزانین کە لێرە هیچ نییە، بەتاڵە، بۆشە. دەتوانین دووەکە یەکسەر بنووسینەوە. یەک و هەشتەکان و چارەکەش لێرە هیچ نییە، ئەویش بەتەنێ دێتە خوارێ. ئێستا فاریزەکەی لە چێ دانێم؟ لێرە یەک خانە هەیە لە لای ڕاستی فاریزە، لێرەش یەک خانە هەیە، بە هەردووچیان دەکاتە دوو خانە، واتە یەک خانە، دوو خانە. فاریزەکە لێرە دادەندرێ. فاریزەکەم ئا لێرەیە، 4 و 92. لە کاتی خەمڵاندن چار جاران یەک هەر دەکات چار، بە هیچ جۆرە چی نابی. بۆ وێنە هەتا ئەگەر ئێرە ئەو ژمارە بکاتە دووش، نابی بە هیچ جۆرەک ژمارەکەی من لە هەشت زیاتر بی. واتە ئەگەر فاریزەکەم لێرە دانا زۆر زۆر هەڵەیە. لێرانە ژمارەیەکی شیاوە. باشە، پرسیاری پاشی ئەو 6 و 3 جاران 0 و 9. لێرە نۆ جاران سێ دەکا 27، نۆ جاران شەشیش دەکاتە 54، لەگەڵ دووی دەکاتە 56. ئێستا فاریزەکەی لە چێدانێم؟ لێرە یەک ڕەنووس هەیە، لێرە یەک ڕەنووس هەیە، دەکات دوو ڕەنووس، واتە دەبی دوو ڕەنووسی بژمێرم لە لای ڕاست، ئەو جا فاریزەکەی دانێم. ئەوە یەک ڕەنووس، ئەوەش دوو ڕەنووس. فاریزەکەی ئێستا لە مابینی پێنج و شەشەکەی دادەنێم. لە کاتی خەمڵاندن نازم ئەو سفرەی ئێرە دەڕوا. لە کاتی خەمڵاندن وەکو ئەوە وایە شەشی جارانی یەک بکەی، چونکە 0 و 9 ڕەنگە بکاتە یەک ئەگەر نزیکی کەینەوە، واتە بە هیچ جۆرەک نابی لە شەشی زیاتر بی، یان هەتا ئەگەر شەش و سێش بکەینە حەفتیش، بە هیچ جۆرەک نابی ژمارەکەی من لە حەفت زیاتر بی. واتە پێنج و شەش و حەفت لە سەدا زۆر زۆر شیاوە، چونکە کاتێک ژمارەیەکی گەورەش لە ژمارەیەکی کەم بچووک یان گچکە بدەین کە لە یەک گچکەترە، ژمارەکەمان زۆر کەم دەبیتەوە. پرسیاری پاشی ئەوی لێرە دەبی زۆر زۆر سەرنج ڕاکێش بی، خوێندکاری ژیر سەرنج بدەی. لێرە تۆزەک زەحمەت هەیە. 0 و 2 جارانی 0 و 4، کە جارانیان دەکەین ئەوها جارانی بکە کە هیچ فاریزەت نییە. چار جاران دوو دەکاتە هەشت، نووسیتمەوە. ئێستا لە کاتی فاریزە ئەوە یەک ڕەنووس، ئەوەش یەک ڕەنووس، واتە دەبی دوو ڕەنووسم هەبی بژمێرم. کە دەژمێرم ئەمن لێرە تەنیا یەک ڕەنووسم هەیە. کە دەژمێرم ئەوها هەمیشە ئاوا دەژمێرم، لە ڕاستەوە دەچمە لای چەپ. لەبەر هەندێ دەبی دوو ڕەنووسیشم هەبی، ناچارم سفرەکی دانێم. خوێندکاری ژیر هیچ وەختێک نابی سفری لێرە دانێی، لێرانە تەنیا دەبی لێرە دانێی. سفرێک زیاد دەکەم لە لای چەپی هەشتەکە، ئەوجا فاریزەکەم دادەنێم، ئەوجا سفر. و لێرە تۆزەک ڕەنگە زەحمەت بی، دەبی زۆر زۆر ئاگات لێبی. خەمڵاندنی ئەو جۆرە پرسیارانەش زۆر ئاسان نییە، زۆر ئاسان نییە. واتە دەمان هەتا ئەگەر بمان نووسی بە بۆ وێنە 0 و 8، نەمان دەزانی کە هەڵەمان کردیە، بەڵام هەڵەکی زۆر گەورە دەکرێت. بەداخەوە دەبی لێرە سفر هەبی، دەبی دوو ڕەنووس هەبی لە لای ڕاستی فاریزە. بە هیچ جۆرە چ نابی سفر لێرە هەبی. مەبەستم ئێستا دەتوانین سفری دانین لێرە کە سفرەکەی ئێرەمان دانا، بەڵام مەبەستم لە جیاتی سفری ئێرە نەمان دەتوانی ئەوها دانین، ئەوە زۆر زۆر هەڵەیە، هەر زۆر. باشە، ئەوەش تەواو بوو. دەچینە ئەوە پرسیاری 31 بوو، دەچینە لای 32. 32 ئەوە 33ە، بزانم 32 لە چێیە. 32 پرسیاری 32 شەش و سێ جارانی سفر و نۆ. وابزانم ئەو پرسیارم لەبەرەوەی شیتەڵ نەکردێت چونکە هەر وەکو ئەو پرسیارەیە. وابزانم لەبەر هەندێ یەکسەر دەچینە لای پرسیاری ژمارە 33. 33 0 و 21 لە سەدا جارانی دوو یەک لە دەیە. یەک جاران یەک یەک، یەک جاران دوو دوو، بە مۆرەکەی نووسیتم ئەو جارەی بە ڕەشی، دوو جاران یەک دوو، دوو جاران دووش چار. ئێستا کۆیان دەکەمەوە، لێرە هیچ نییە، یەکەکە دێتە خوارێ، دوو و دوو دەکات چار، لێرەش هیچ نییە، چارەکەش وەکو خۆی دێتە خوارێ. ئێستا فاریزەی لە چێ دانێم؟ لێرە دوو ڕەنووسم هەیە لە ڕاستی فاریزە، لێرەش یەکم هەیە، دوو و یەک دەکاتە سێ، واتە دەبی سێ ڕەنووسی بژمێرم، ئەوە یەک، ئەوە دوو، ئەوە سێ، ئەوجە فاریزەی لێرە دانێم. خوێندکاری شیر. لێرەش هەروا زۆر ئاسان نییە بزانین بخەمڵێنین. چونکە سفر و 21 ژمارەکی زۆر بچووکە، ئەو دووە زۆر بچووک دەبیتەوە. ئەوەیە کە باشترین شت ئەوەیە بزانین فاریزەکە لە چێیە بەبێ خەمڵاندن، چونکە خەمڵاندنی ئەو جۆرەی ئاسان نییە. ئێستا چمە لای پرسیاری 34. شەش و 15 لە سەد جارانی دوو چار لە سەد، چار لە دە ببورن. پێنج جاران چار 20، پێنج جاران یەک چار جاران یەک چار، لەگەڵ دووی دەکا شەش، لێرە دامنایە چار جاران شەشیش دەکا 24. دێمە لای دووەکەی، دوو جاران پێنج دەکات دا. بێگومان ئەو سفرانە زۆر زۆر گرنگن لە چێ دایان دەنێی. هەمیشە دەبی سفرەکە لێرە داناندرێ، هەمیشە دەبی یەک خانە بچینە لای دەستی چەپ. ئەگەر تەماشاکەی خوێندکاری ژیر هەموو جارێ ئەوهایە. دوو جاران پێنج گۆتمان دا سفر، یەکەکمان هەبوو، دوو جاران یەک دوو، یەکیش ئەو سێیە هەیە، دوو جاران شەشیش دەکا ئەو دوازدەیە. ئێستا کۆیان دەکەمەوە، ئەو سفرەی ئێرە ئەوتە لێرە نووسرا شەش لەگەڵ ئەو سفرەی هەر شەش، چار و سێ یەکەش دەکا حەفت، دوو دوو دەکا چوار، یەکیش بە تەنێیە هەر یەک. ئێستا فاریزەی لە چێ دانێم؟ لێرە دوو ڕەنووس، لێرەش یەک ڕەنووس، کەواتە سێ ڕەنووس پاش یان سێ خانە دەژمێرم، ئەوە یەک خانە، ئەوە دوو خانە، ئەوە سێ خانە. فاریزەکەم لێرەیە، فاریزەکەم 14 و 760 بەش لە هەزار. لێرە ئاسانە خەمڵاندن خوێندکاری ژیر، گەورەترین ژمارە ئەو شەشە وەری بگری حەفتە، هیچ گەورەتر نابی. گەورەترین ژمارە ئەو دوو چارە وەری بگری سێیە. کەواتە ئەگەر ئەگەریش حەفت بوو ئەوە ئەگەریش سێ بوو هەر دەکاتە 21. واتە ژمارەی من هیچ هەرگیز نابی لە 21 گەورەتر بی، هەرگیز. بەڵام لێرە 21 نیە، شەش جاران دوو دەکا 12، تۆزەکیش 15 و ئەو شتانەی لەگەڵە بڕەک گەورەتر بووە بوویتە 14. بەڵام هەرگیز هەرگیز وەکو گۆتمان نابی لە 21 گەورەتر بی. واتە ئەتوو ئەگەر هەڵەی بکەی و لێرە دانەی دەبی بزانی ئەوە هەڵەکی گەورەیە لێرە. باشە دەچینە لای پرسیارەکی دیکە. ئەو پرسیاری چەند بوو؟ 34 بدەنا دەبی ئەوە 35 بی. چار و سفر و هەشت جارانی چار و سفر و هەشت جارانی یەک و سێ و پێنج. پێنج جاران هەشت دەکات 40، سفرەکەم نووسیە 40. پێنج جاران سفریش هەر سفر، چارەکە لەگەڵ چار دەکات چار. پێنج جاران چاریش دەکات 20، ئەوەتە نووسیت. ئەو جارێ دەچمە لای سێیەکەی. لێرە دەمەوێ یەک شتی بڵێم خوێندکاری ژیر، ئەگەر لە ژمارەکەت لە ناوەندێ سفر هەبوو وەکو ئێرە، نەک لە ڕۆخەکان لە ناوەندێ، ئەوە باشترین شت وایە ئەو ژمارەی سفری لە ناوەندێ لەگەڵە لە سەرەوە بینوسی نەک لە خوارێ لێرە. دوایە لە جارێکی دیکە ڕوون دەکەمەوە لەبەرچ کە سفرەکە لە خوارێ بوو ڕوون دەکەمەوە. باشە ئێستا گەیشتمە لای سێیەکەی، سێ جاران هەشت دەکا 24، چارەکەم 24، سێ جاران سفڕیش هەر سفڕ، لۆیە دووەکە لەوێ داندرا جێیەکی باشی هەبوو. سێ جاران چاریش 12، ئەوە نووسی. ئێستا دیسان جارەشکە یەکم هەیە، ئەوە یەکەم جارە کە سێ ژمارە لە خوارەوە هەبی، سێ ڕەنووس مەبەستم. سێ ڕەنووسی بێ سفر. ئێستا یەک کە یەک جارانی ژمارەی دەکەین هەمیشە هەر وەکو خۆی 4408 دەنووسرێتەوە لێرە، چونکە یەک هیچ ناگۆڕی لە ژمارەکان. بەڵام توانم برێم یەک جاران هەشت هەشت، یەک جاران سفر سفر، یەک جاران چار چار، بەڵام پێویست ناکە. ئەگەر کاتت نەبوو دەتوانی زوو. ئێستا کۆیان دەکەمەوە، ئەو سفرە دێتە خوارێ، چار و چار هەشت، سفر و دوو هەشت دەکات 10، لێرە سفرەکەم نووسیە، دوو و دوو چار لەگەڵ یەکی دەیەکەی پێنج، یەک و چاریش لێرە هیچ نییە دەکاتە پێنج. ئێستا فاریزەکەی لە چێدانێ؟ لێرە دوو ژمارەم ڕەنووسم هەیە، لێرەش دوومەیەوە دەکات چوار، واتە بژمێرم چار لە لای ڕاست، ئەوە یەک ڕەنووس، ئەوە دوو ڕەنووس، ئەوە سێ ڕەنووس، ئەوەش چار ڕەنووس. فاریزەکەم دەبی لێرە دانێم. ئەگەر بمەوێ بخەمڵێنم چار جاران یەک، زۆر زۆر ئەو یەکە گەورە بی گەورە بی دەبیتە دوو، ئەو چارەش گەورەترین شت دەبیتە پێنج، پێنج جاران دووش دەکاتە ژمارەکەی من نابی بە هیچ بە هیچ بە هیچ جۆرێ گەورەتر بی لە 10، کە لێرە پێنجە چونکە ئەوە چار جاران یەک شتی دیکەشی لەگەڵە بوویتە پێنج، چاری تەواو نییە، کەواتە زۆر ژمارەیەکی شیاوە. چما ئەوە 35 بوو، دەچمە لای پرسیاری 36. شەش شەش و 21% جارانی سفر و 95%. پێنج جاران یەک پێنج، پێنج جاران دوو 10، پێنج جاران شەش 30، لەگەڵ یەک 31، ئەوە تەواو بوو. دەچمە لای نۆیەکەی، نۆ جاران یەک نۆ، نۆ جاران دوو 18، نۆ جاران شەش 54، لەگەڵ یەکیش 55. ئێستا کۆیان دەکەمەوە، هەرچەندە سفری لێرە پێ نەدەویست باشترە دانەنێم. ئەو پێنجە وەکو خۆی دێتە خوارێ چونکە هیچ لێرە نییە. سفر و نۆش هەر نۆ، یەک و هەشت نۆ، سێ و پێنج هەشت، پێنجیش لێرە هیچ نییە پێنج. ئێستا لێرە دوو ڕەنووسم هەیە لە ڕاستی فاریزە، لێرەش دووم هەیە، دوو و دوو دەکاتە یەکسانە بە چوار، کەواتە چوار ڕەنووسی دەژمێرم و فاریزەکەی خۆم دادەنێم. ئەوە یەک، ئەوە دوو، ئەوە سێ، ئەوە چوار، فاریزەم لێرەیە. زۆر ئاسان بوو. ئەگەر بمەوێ بیخەمڵێنم گەورەترین ژمارە ئەو سفر و نۆهەدوو یەکە وەری بگری یەکە، نزیکی بکەینەوە لۆ یەک، ئەوەش هەر شەشە، شەش جاران یەک واتە هەر دەکاتە شەش. لەبەر هەندێ ئەوەش یەک نییە نەیکردە شەشی تەواو کردیە پێنج و پێنج و 8999 بەش لە 10,000. خوێندنەوەکە ئاسان نییە، بەڵام ژمارەکەی من بە هیچ جۆرەک نابی، بە هیچ جۆرەک نابی لە حەفت گەورەتر بی، بە هیچ جۆرەک، هەتا ئەگەر ئەو شەشەش ببیتە حەفت ئەوەش ببیتە یەک هیچ نابی گەورەتر بی. باشە چمە لای پرسیارەکەی پاشی ئەو، لێرە سفر هەیە، ئێستا ڕوونی دەکەمەوە ئەو سفرەی باسم کرد. جارێ بە نۆیەکەی جارانی سەرەوە بکەین بەبێ ئەوەی هیچ بیر لە فاریزەی بکەینەوە. نۆ جاران سێ 27، هەفتەکەم نووسی، نۆ جاران شەش 54، لەگەڵ دووش 56، نۆ جاران شەش، نۆ جاران چار 36، بزانم لەسەرەوە بیکەمەوە. نۆ جاران سێ 27، هەفت دووم هەیە لێرە، نۆ جاران شەش 54 لەگەڵ دووی 56، نۆ جاران چاری ئێرە 36 لەگەڵ پێنجی 36 و پێنج 41، 41 یەکەکەی دەنووسم، چاریش لێرەیە. نۆ جاران دوو 18 لەگەڵ ئەو چارەی دەکا 22، نووسیتمەوە لێرانە. ئێستا دێمە لای ئەو سفرەی. ئەو سفڕە زۆر زۆر گرنگە خوێندکاری ژیر. کاتێک کە سفڕی جارانی ئەو هەمووانە دەکەی لەسەرێ بێگومان هەموویان ئەنجامەکە هەر سفڕە بەڵام لە چێی دادەنێی گرنگە نابی بێی لێرەی دانێی بە هیچ جۆرێک دەبی خانەک خانەک بەتاڵ بمینێتەوە بۆش بمینێتەوە کەواتە سفرەکەی کە سفری جاران دەکەی دەبی لێرانەی دانێم لێرانە ئەوە سفرەکانە دایدەنێم چوار سفر لەبەر چ؟ لەبەرئەوەی کە ژمارەی پاشتر ئێستا لێک دەدەم دەبی ئەویش خانەک بێمە لای دەستی چەپ. ئەگەر یەکەم جار ئەمن هەڵەم کردبا هەمووی دەبیتە هەڵە. واتە ئەوە زۆر گرنگە. چەند سفڕیش دادەنێم. کەواتە لێرانە سفڕەکان دەبی لێرە دانێم. با بە ڕەشی بنووسم هەتا دیار بن. بە ئەوانە ڕەش کەمەوە جارێ سفرەکان کو دادەنێ دەرێ سفر جاران سێ هەر سفر سفر جاران شەش هەر سفر سفر جاران چوار هەر سفر سفر جاران دووش هەر سفر نە زیاد دانێ نەکەم ئەوجە دێمە لای ئەو یەکەی یەک جاران سێ بێگومان ژمارەکە وەچی خۆی دەنووسمەوە هەر کوە چونکە یەکە سێیەکە دیسان ئەوە ڕۆیشت سفرەکان لێرە دادەنێم لێرە و لێرە و لێرە و لێرە ئێستا سێ جاران یەک جاران سێ سێ لێرەم دانایە یەک جا کە ئەمنەوەی ڕەش دەکەمەوە هەموو سفرەکانی دیش ڕەش دەبنەوە. یەک جاران سێ سێ، یەک جاران شەش شەش، یەک جاران چار چار، یەک جاران دوو، ئێستا کۆ دەکەمەوە بێ ئەوەی بس ڕەش کەمەوە نەوەک هەموو تێک دەچی. حەفتە کە لێرە وەکو خۆی هاتە خوارێ خوێندکاری ژیر، شەش وەکو خۆی هاتە خوارێ چونکە سفرە، یەک و سفر و سێ دەکا چار، دوو و سفر و شەش دەکا هەشت، دوو و سفر و چار دەکا شەش، ئەو دووەش بە تەنێیە هیچی لەگەڵ نییە دێتە خوارێ. ئێستا فاریزەکەی لە چێ دانێم؟ لە ژمارەی سەرەوە دوو ڕەنووسم هەیە لە ژمارەی خوارێش دوو ڕەنووسم هەیە دەکاتە چار ڕەنووس دەکاتە چوار ڕەنووس لێرە دەژمێرم چار ڕەنووسەکانی خۆم حەفتەکە یەک شەشەکە دوو چارەکە سێ هەشتەکەش چوار کەواتە دەبی ئەمن فاریزەکەم لێرە بی 26 و 8467 بەش لە 10,000 ئەوە بوو کە گۆتم ئەگەر سفر هەبی ئاسان نیە بەڵام ئەگەر سفرت هەبوو ئەگەر هەڵەشت کردبوو لەبیرت چوبوو ئەوە دانەی باشترین شت وایە بیخەمڵێنی لێرە ئەو 24 و 63 گەورەترین شت وەربگری 25 ە ئەو یەکەش هەر یەکە 25 جاران یەک دەکا دەور و بەری 26 باشە ئەگەر هەڵەش بکەی خوێندکاری ژیر دەزانی هەڵەت کردیە لە ئەگەر خەمڵاندنەکەت ڕاست بی چونکە ئاسان نیە لێکدانی ئەو جۆرە ژمارانە کە سفڕ لە ناوەندێ هەیە. ئێستە زانیمان ئەوەش کوە بگەڕێمەوە نەگەڕێمەوە ئێستا بچم بچمە لای پرسیارە چی دیکە. یەک و سفر و نۆ 24 و شەش و سێ لێرەش لێرە ئەو جارەی سفرەکەم لەسەرێ دانا هەستم کرد زۆر زۆر ئاسانترە خوێندکاری ژیر واتە ئەو ژمارەیە هەمان ئێرەیە بەڵام لێرە ئەوەی سفرەکەی لەگەڵە لە خوارەیە لێرە ئەوەی سفری لەگەڵە لە سەرەیە تەماشاکەن چەند ئاسانە هیچ هەڵەی ناکەین سێ جاران نۆ 27 سێ جاران سفر سفر لەگەڵ دووەکەش دووەکەی دادەنێم سێ جاران یەک دەکا سێ بە سۆری نووسیتم ئەو جارەی شەش جاران نۆ دەکاتە 54 ئەوەتە لێرە شەش جاران سفر هەر سفر پێنجەکە لە جێیەکی باشە شەش جاران یەکی شەش بە کەسک نووسیتم جارەی چار جاران نۆ 36 چار جاران سفر هەر سفر لەگەڵ سێیەکە دەنووسم چار جاران یەک سێ دیسان بە سۆر نووسیتم لێرانە ئەو جە دێمە لای دووەکەی دوو جاران نۆ 18 دوو جاران سفر هەر سفر دوو جاران یەکیش دوو بە شینی نووسیتم تەماشاکە ئەوها دەبی هەموو جارێ بە لاری هەموو جارێ دەبی یەک خانە نەنووسی یەک خانەی لابەی ئێستا دەبی زۆر باش بزانی بێ ئەوەی سفریش دانەی خوێندکاری ژیر فێر بین بێ ئەوەی سفری دانەین لێرە بزانین ئەو هەفتە هیچی لە ژێر نییە بە تەنێیە هیچی لە تەنیشت نییە دەکاتە هەر حەفت دوو چارەکە هیچ لێرە نییە دەکاتە شەش سێ و پێنج و شەشەکەش سێ و پێنج هەشت هەشت و شەش چاردە لێرە هیچ نییە. چاری دەنووسم یەک دەمینێ یەک دەتوانم لێرە دانێم یەک و شەش حەفت حەفت و سێ دە دە و هەشت 18 ئەوجە دوا لای بەم 18 هەشت یەکەکە لێرە بنووسم یەک و چار پێنج لەگەڵ یەک ئەو شەشە لێرەیە ئەوجە دووەکە بە تەنێ مایتەوە بە هیچ لێرە نییە دەینووسمەوە ئێستا دەبی بزانم فاریزەکە لە چێ لێرە دوو خانە لێرەش دوو خانە دەکات چوار خانە بژمێرم لە دەستی ڕاستم یەک خانە دوو خانە سێ خانە چوار خانە هەر وەکی ئەوی دیکە کردیە 26 و 8467 بەش لە 10,000 ئاسانترە خوێندکاری ژیر ئەوها وابزانم ئەوە بەڕای من. چمە لای پرسیارەکی دیکە پاش ئەو پرسیارەی ئەو پرسیارە هەستم کرد زەحمەت بوو لەبەر هەندێ ئێستا لێرە بەیەکەوە شیتەڵی دەکەم. 23 بەش لە هەزار جارانی پێنج و یەک بەش لە سەد. دەرێم چ؟ یەک جاران سێ با بە ڕەشی بی. یەک جاران سێ سێ. یەک جاران سفر ئەو سفرە سۆرە هەر سفرەکی سۆر. یەک جاران سفرەکی ڕەش ئەویش هەر سفری ڕەش. یەک جاران سفری سەوز ئەویش هەر سفری سەوز. یەک جاران دوو ئەوجا دەکاتە دوو. زانا زەحمەتە. ئەوجا دێمە لای ئەو سفرەکەی دیکە کە هەیتم لە کن یەکەکای. یەک جاران سێ دەبی لێرە نەنووسم سفر. سفر جاران سێ نابی لێرە بنووسم دەبی لێرە بنووسم. سفر جاران سێ دەکاتە سفر. سفر جاران سفرەکی سۆر ئەویش هەر دەکاتە سفر. سفر جاران سفرەکی ڕەش ئەویش هەر دەکاتە سفر. سفر جاران سفرەکی سەوزیش هەر دەکاتە سفر. ئەوجە سفر جاران دوو ئەویش هەر دەکاتە سفر. زانە چەند زەحمەتە. ئەویش هەر سفرەکی سەوز. ئەوجە دەبی بزانی سفرەکانت کو داناینە. دێینە لای پێنجەکەی پێنج جاران سێ دەکا 15. پێنج جاران سێ دەکا 15. لێرە دەنووسم. نابی لێرە بنووسم. دەبی لێرە بنووسم. 15. پێنج جاران سفریش سفری سۆر هەر دەکا سفر یەکەکەی لەبەر هەندێ لەوێ دەنووسم با بە سۆری بنووسم هەتا بزانم ئەوە ئی سفرەکەیە. پێنج جاران سفرە ڕەشەکەش هەر دەکاتە سفر. پێنج جاران سفرە سەوزەکەش ئەویش هەر دەکاتە سفر. ئەوجە پێنج جاران دوو دەکاتە 10. ئەوجە ئێستا دەبی کۆیان بکەمەوە. ئەو سێیە وەکو خۆی دەینمە خوارێ. لێرە سفر، لێرە پێنج، لێرە یەک، لێرە دوو، لێرە سفر، لێرە سفر، لێرە یەک. ئاسان نەبوو. ئێستا دەبی بژمێرم چەند خانەم هەیە. لە پاش فاریزەی لە لای ڕاست سێ، لێرەش دوو، سێ و کۆ دوو دەکا پێنج. دەبی بژمێرم پێنج لێرە لە لای ڕاست، ئەوجا بچم فاریزەکەی خۆم دانێم. ئەوە یەک خانە، ئەوە یەک خانە، ئەوە دوو خانە، ئەوە سێ خانە، ئەوە چار خانە، ئەوە پێنج خانە. کەواتە دەبی فاریزەکەم ئەگەر ئەمن ئەوەم باش بنووسیبا باشتر بوو. تۆزەک لە یەک دووریان دەنووسم خوێندکاری ژیر. سفرەک لێرە، سفرەکیش لێرە، یەکەکیش لێرە. هەتا فاریزەکەم دانێم جێم هەبی. ئە لێرە دادەنێم. دەکاتە سەد و ئەوە سەدەکەی تەواوە. ئەوجا 21503 بەش لە 100,000. وابزانم دەکا 100,000. دەکا 100,000. چونکە ئەوە بەش لە دە، بەش لە سەد، بەش لە هەزار، بەش لە 10,000، بەش لە 100,000. بزانن ئەوجا چەند زەحمەتە. لێرە دوو سفرم هەبوو با داینێمەوە لە بیرم نەچی. ئێستا دەبی ئەگەر بمەوێ بیخەمڵێنم زۆر ئاسانە خەمڵاندن. لێرە 20 جاران پێنج دەکا 100. لێرەش کردیتە دەوروبەری 100، واتە بە هیچ زۆرەک نابی بۆ وێنە هەتا ئەگەرەوە 21یش بی، 21 جاران پێنجیش بی، یەک جاران پێنج. پێنج و یەک جار دوو جاران پێنج 10، واتە بە هیچ جۆرەک نابی. ئەگەر لێرانە 21یش با، ئەوەش پێنجیش با پێنج، ئەوەش دە، بە هیچ جۆرەک نەدەبوو لە 105 زیاتر بی. لەبەر هەندێ 100 وەڵامەکی زۆر زۆر شیاوە. ئەگەر هەڵەشت کرد لە سفر دانانەکان، هەر نەبی دەبی بزانی کە دەکاتە دەوروبەری 100. ئەوەش تەواو بوو خوێندکاری ژیر، دێمە لای پرسیارەکی دیکە. 102 جاران، دیسان سفر هەیە لێرە، دوو ژمارەی تەواو نۆ لە سەدا. نۆ جاران دوو دەکا 18، نۆ جاران سفر هەر سفر، لەبەر هەندێ یەکەکەش جێیەکی باشی هەیە. نۆ جاران یەکیش دەکا نۆ، ئەوە تەواو بوو. دێمە لای سفرەکە، سفر جاران دوو هەر سفر، ئەو سفران ئەو چار سفرەی دامنایە ئی سفرەکەی ناوەندەیە. ئەوجە دێمە لای دووەکەی، خوێندکاری ژیر دەبی هەموو جارێ یەک خانە نەنووسم بهێڵمەوە. ئەوجا دوو جاران دوو چار، دوو جاران سفر هەر سفر، دوو جاران یەکیش دوو. ئێستا کۆیان دەکەمەوە. لە کاتی کۆکردنەوە هەشتەکە دێتە خوارێ، یەکەکە دێتە خوارێ، نۆ و چار دەکا 13. یەکەکەش ئەگەر لێرە بنووسم پاشان یەکە 13، ئەوجە سفر و سفر هەر یەک، هەر سفر لەگەڵ یەکەکەی دەبتە یەک، دووش دێتە خوارێ. ئێستا بزانم فاریزەکە لە چێ دادەنێم. لەو ژمارە کەسکە سێ ڕەنووسم هەیە لە لای ڕاست، لە ژمارە مۆرەکەش دوو ڕەنووسم هەیە، سێ و دوو دەکاتە پێنج، دەژمێرم ئەوە یەک، ئەوە دوو، ئەوە سێ، ئەوە چار، ئەوە پێنج. واتە ژمارەکە فاریزەکە دەبی لێرە دانێم، ئەوجە سفرەکەی دانێم. لەبەر چ ئەوها گچکە بۆ ئەو ژمارەیە؟ چونکە لە ژمارەیەکی زۆر گچکەم ئەو دووەم لەگەڵ ژمارەیەکی زۆر بچووک لە یەکدایە، ئەوهای لێ دێتن. لەبەر هەندێ زەحمەتە لێرە بزانم خەمڵان نەکەم ڕاستە یان نا، بەڵام بە هیچ جۆرەک دەبی ئەو ژمارەیە هەر لە دوو بچووکتر بی لە یەکیش، چونکە ژمارەکەی دیکەم زۆر زۆر بچووکە. سفر و 102 لە 1000، 102 بەش لە 1000 زۆر ژمارەیەکی بچووکە. لەبەر هەندێ ژمارەکەم ئەوهای لێ هات، ئەوها بچووک بووە. باشە چمە لای پرسیارەکی دیکە. 108 و 001 بەش لە 1000 جارانی 37 لە صفر و 37 لە 100. حەفت جاران یەک حەفت، حەفت جاران سفر هەر سفر، حەفت جاران لێرە دوو سفر، حەفت جاران هەشت 56، پاشان حەفت جاران سفر هەر سفر لەگەڵ پێنجەکەی 56ی دادەنێم. ئەوجا حەفت جاران یەک حەفت ژمارە شینەکە، ئەو جارەی سێ جاران یەک سێ، سێ جاران سفر سفر، سێ جاران سفر سفر، سێ جاران هەشت 24 لێرانە، سێ جاران سفریش سفر، دووەکەی 24ی دەنووسم، سێ جاران یەکیش سێ. ئێستا کۆیان دەکەمەوە. هەفتەکە لێرە لێرە سفر و سێ هەر سێ، سفرەکان کۆ دەکەمەوە، شەش و سفر هەر شەش، پێنج و چار نۆ، حەفت و دوو نۆ، سێش بە تەنێیە. ئێستا دەژمێرم، لێرە سێ ڕەنووسم هەیە، لێرەش دووم هەیە، دەکاتە پێنج، دەکاتە پێنج. تەماشاکەم ئەوە یەک دوو سێ چار پێنج، ژمارە فاریزەکە لێرە دادەنێم. لێرەش زەحمەتە خەمڵاندن چونکە ئەو ژمارەیە زۆر گچکەیە. ئەگەر بهات بە ئەو سێ پێنج بە 108ەکە دەبووە نیوە، واتە دەبووە 50، بەڵام پێنج نییە کەمتریشە، واتە ئەو ڕەنووسم ئەو ژمارەیەم وەکو بڵێ دابەشی سێی دەبی بکرێ ئەوەندە گچکە ببیتەوە. 108 بووە نزیکەی 40. هەست دەکەم ڕاستە، هەست دەکەم شیاوە، چونکە وەکو وایە 108ەکەی دابەشی سێیکەی دا چەند سێ تێدایە سێ، یەک دەمێنێتەوە هەشت دە چەند سێ تێدایە شەش، واتە لە دەوروبەری 39 و 36 و شتیوە. بە هیچ جۆرەک نابی لە پەنجای زیاتر بی ژمارەکەم، بە هیچ جۆرەک. کەواتە هەست دەکەم ژمارەیەکی شیاوە، 39 و 996037. چەند خانەیە؟ یەک دوو سێ چار پێنج، واتە دەکاتە. 100000. 96037 بەش لە 100000. بزانین چ ماوە؟ 108 فاریزە نۆ بەش لە 10 جارانی سفڕ و شەش بەش لە هەزار. خوێندکاری ژیر ئەو ژمارەیە زۆر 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 بچووکە، کەواتە بزانین چ ڕوو دەدا. دەبوایە ئەو فاریزەم دانەنابا ئەوها بە جارێ ئەوها بی. نۆ جاران بە هەموو بستڕمەوە مادەم هەموو بسڕیەوە. دوهەمین پرسیارە وابزانم با بەیەکەوە شیتەڵ کەین. شەش جاران نۆ 54، شەش جاران هەشت 48 لەگەڵ پێنج 53. شەش جاران سفر هەر سفر، ئەو پێنجە جێیەکەی باشە. شەش جاران یەکیش دەکا شەش. چونکە سفرەکان لێرە لە دوایەنە لە ناوەندێ نینە، واتە چونکە لێرە هیچ ڕەنووسەکم نییە ڕەنووس بێجگە لە سفر، واتە پێی ناوێ ئەو سفرانە جاران کەم. خوێندکاری ژیر هیچ پێویست ناکە. ئێستا چەند ژمارەم هەیە پاش فاریزەی، چەند ڕەنووسم هەیە؟ یەک، لێرەش سێ، کۆیان دەکەمەوە یەک و سێ دەکاتە چوار، چاری دەژمێرم یەک دوو سێ چوار، فاریزەکەشم دادەنێم، واتە فاریزەکەم لێرە لێرانەی دادەنێم. با بە ڕەنگەشکە بنووسم هەتا دیار بی. ژمارەکەم بۆ چ؟ سەرنج بدە خوێندکاری ژیر، ژمارەیەکی زۆر گەورەمان هەبوو 108، بەس چونکە جارانی شتەکی زۆر زۆر بچووک کرایە، ژمارەیەکی زۆر زۆر بچووک، ئەوەندە بچووک بوویتەوە لە یەک کەمترە. زەحمەتە خەمڵاندنی ئەو جۆرە پرسیارانە، لەبەرەوەی باشترین شت وایە زۆر ڕەنووسەکان بژمێری و ئەوجا فاریزەکەی دانێی. کو دەخەینەوە ژمارەی 6534 بەش لە 10000. 6000 بەش لە 10000 بەش، واتە لە یەک زۆر کەمترە، واتە لە نیو تۆزەک زیاترە، لە نیو زیاترە. ئەو های لێ هات ئەو 180 زۆر زۆر کەم بۆوە. هێشتا مایە؟ دیارە هێشتا پرسیار مایە. بزانین ئەو پرسیارە کو شیتەڵی دەکەم. بزانم تەمەشاکەم کامە پرسیارە. 125 جارانی سفر و دوو. 125 بزانم. 125 جارانی سفر و دوو دەنا هەزار و دوو سەدە. 1205 جارانی سفر و دوو دەیکەمە 1200. لێرە سفرەکەیە. 1205 جارانی سفر و دوو. ئێستا با بزانین کو جارانم کردیا. دوو جاران پێنج دەکا 10، دوو جاران سفریش هەر دەکا سفر، یەکەکەی دادەنێم، دوو جاران سفرەکەی دیکە لێرە دەنووسم سفر، ئەوجە دوو جاران دوو چار، دوو جاران یەکیش دوو. چونکە یەک ڕەنووس، دوو ڕەنووس، سێ ڕەنووس، چار ڕەنووس، پێنج ڕەنووس، چونکە پێنج ڕەنووسە دەبی ئەمنیش بەلایەنی کەم پێنج ڕەنووسم هەبی. ئەگەر چارم هەبا ئەوە هەندێک هەڵە بوو. کە سفرەکەی دی بنووسمەوە ئاوای لێ دێ. ئێستاکە پێی چیتکە هیچم نەما، دووەکەم لە خوارێ نووسی بوو ئەوەی باش بوو. ئێستا ئەوەی دادەنێم، فاریزەی دادەنێم. ئەوەی لێرانە یەک ڕەنووسم هەیە، لێرەش یەک ڕەنووسم هەیە، واتە تەنیا نازانم ئەوە ئەوڕۆ باش ئیش ناکە. دوو ڕەنووس دەژمێرم و فاریزەکەی خۆم دادەنێم، لێرانەی دادەنێم. 240. هەزار و دووسەدم هەبوو. ئەگەر بهات بە ئەو سفر و دووە سفر و پێنج بە، ژمارەکەم دەبووە 600. بەڵام چونکە دووە وەکو ئەوەی وایە هەزار و دووسەدی دابەشی چاری بکەم، چونکە دوو وەکو چارێگە چێ 25 چارەک، واتە ژمارەکەم دووسەد و چلەکەم شیاوە 240 و 10. ژمارەیەکی شیاوە. وەکو گۆتم خەمڵاندن لەو جۆرە پرسیارانە ئاسان نییە خوێندکاری ژیر. ئێستا ئەگەر وابزانم زۆر زۆر ئەوڕۆ زۆر بوو وانەکە دوور و درێژ بوو گەیشتینە پرسیاری 43 لەبەر هەندێ لێرانە دێمە کۆتایی ئەو وانەیە خوێندکاری ژیر لەوانەی داهاتوو ئەو ڕاهێنانانەی کە ماینە شیتەڵیان دەکەم هەتا ئەو کات کاتەکی خۆش و هەر بژی.